جەماعەت بابەتی هایپەرسنسیتیڤیتی مەنزەمەکە طبعاً لەبەری کە لەسەر ڕۆبینز باسمان کردووە لێرە زۆر دیتیل دووبارە ناکەمەوە بەس ئەوەی کە بۆ ئیمتیحان باسەکەین. طبعاً of course دەبێت تۆ بزانین کە جۆرەکانی هایپەرسنسیتیڤیتی چوار جۆرە و بەپێی شێوازی ئیمیون ڕیسپۆنسەکە جیاکرێتەوە. لە یەکەم هەتاوەکو سێهەم ئەنتیبۆدیتیایە بەشدارە، لە چوارەمە ئەنتیبۆدیتیایە بەشدار نییە. ئێستا باسی ئەوانەکەین. ئیتر لێرە تۆ ئەڵێ هەتاسە کۆنسپتی ئیمیون سیستەم ئەو بۆ کە دیفێندی هۆست ئەگەنست ئینفێکشن و ئەو باسکەوە لە مۆدیۆلەیە کە ئیمیونیتی ئەمە پارێزێ، بەڵام ئیمیون ڕیسپۆنس خۆیان ئەتوانێت بنە هۆی تیشوینجری و دزیز، یعنی ئیمیونیتی خۆمان هێرشەکات سەر خۆمان لە خۆمانەیات. ئیتر injurious or pathologic immune reaction are called hypersensitivity. پێناچی hypersensitivity ئەوەیە کە ریاکشنێکە هی ئیمیون سیستەم کە تێک چووە لە خۆمانەیات. ئیتر because they reflect excessive or aberrantly directed immune response. یعنی بە کوردەکەی immune response هەیە کە زۆر لەدەست دەرچووە. ئیتر جۆرەکانمان هەیە کە classified on the basis of the principal immunology mechanism. ئەو مێکانیزمی ئیمیونیتی کە بەشدارە لە ئینجریەکە بۆ شێوازە کلاسیفای کراوە. ئیتر کلاسیفیکیشنەکە is useful because یعنی جیاوازێکە لە بینی مێکانیزمەکانی immune mediated tissue injury. ئێستا بۆ کاتێک مەڵێن type 1 ئەنتیبۆدیتیایە، ئەنتیبۆدیەکە جۆری IgE باشە لە تایپ 2 هایپەرسنسیتیڤیتیە ئەنتیجینەکە بۆ نمونە بە ئەنتیبۆدیەکەوە ئەبەسترێ بۆ نمونە. باش دووەکە شتێک ڕۆیە اینجا لە سێمە دیسانەوە بۆ نمونە ئەنتیجینێک و ئەنتیبۆدیەکە ئیمیون کۆمپلێکس دروستەکەن و ئەنیشن. ئەمەیان کە پێوێ بەسترێ ئەچێ ئیمیون سیستەم ئیمیون سێڵەکانی وەکو ماکرۆفەیج جوانە خاتە ئیش، بەڵام ئەمەیان بە شێوازێکتر کۆمپلیمنتوانە خاتە ئیش. با حاسە باسەوەین کە ئیمیون کۆمپلێکس فەرقی هەیە وەک لەوەی کە تۆ ئەنتیبۆدیەک بڕوا شانەیەک بشکێنێ، جاواشێشە نێت تاکە شانەکە تێک بشکێنێ ئەکرێ فانکشنی تێکبات. ئەو دوێکە باسەکەین باش تەکاتێت قەت لێرە هەتا سلایدی 10 و 11 شتێکی باز ناکە بەس تەنها ئۆڤەرویوەکە. تایپ 1 پێشوترێ immediate خێرایە، ڕاستەوخۆ ڕلیزی میدیتر لە ماسێڵەوە ڕوات. تەمەەن با پێشەکە بە مەساوەتەکە بە خێرایی شتێک بڵم تۆ چۆن تووشی تایپ 1 هایپەرسنسیتیڤیتی بیت کاتێکە تۆ بۆ نمونە ئەنتیجینێک هەیە لە کۆمەڵگایە بۆ کۆمەڵەکە سێک کێشەی نییە، بەڵام بۆ تۆ کە خۆت بەبوونی هەنێجینەوە حەساسیت بەو ئەنتیژینە دروستەکەیت کە جارێکە مێتە ناو جسم تۆ هیچ مشکلە دروست ناکات بۆ چونکە جارێکەم تەنها IgE دروستە بێ ئەچێ لەسەر ماسێڵ دائەنیشێ. ئەمە خانێکی ماسێڵە لەسەر ماسێڵەکە IgEەکە ئەمە IgE دانیشت. ئەگەر ئەنتیجینەکە جاری دووەم هاتۆ یەکسە پێ بەسرێ واکالەوەی کە ماسێڵەکە دنیای میدیتە دەربات. وەسەلام. اینجا ئەم immediate hypersensitivity دوو فەیزی هەیە. فەیزێکیان پێوترێ immediate phase کە ڕاپیدە و دنیای هیستامین و شت دەرەدرێ، دانیان پێوترێ late phase کە لەم late phase ئێمە ئیۆزینۆفیلمان هەیە، mediatorترمان هەیە و إلى آخره. دووەم دانا ئەچی بۆترێ antibody mediated disease کە بە تایبەتی لەرەیە IgGە، ئەمەیان IgE بۆ نمونە. ئیتر against cell or tissue antigen can damage this cell or tissue or can impair their function. کەواتە یاوەتا ئەم ئەنتیبۆدیە شانەکە تێک ئەشکێنێ بە هەندێک مێکانیزم، یانەوەتا فانکشنەکەی تێکەیە بێ ئەوەی کە بیشکێنێ. یعنی چۆن فانکشنەکەی تێکەیە؟ ئەگەر بۆنە مایستین یا گراڤس بێ ئەنتیبۆدیەکە ئەچێ لەسەر ریسپتۆرەکە ناهێڵێ ئەستێلکۆلین پێ بەسرێ کەواتە سیگنال ناڕوات. یان لە پێچوانەوە کاتێکە تۆ مەسەمونە گرەیڤس دیزە هی تایروید ئەنتیبۆدیەکە چێ پێ بەسرێ بەسەر ریسپتۆرەکەوە ئۆڤەر ستیمولیت تێکات بۆ شێوازە. ئەوە دووەمدانە. سێم هەر ئەنتیجین ئەنتیبۆدیە ئەمەش هەردیسان و IgGە بەڵامیان کۆمپلێکس دروستەکە ئەگەنست soluble ئەنتیجین لە بڵەدا و فۆرم کۆمپلێکس ئەو ئیمیون کۆمپلێکسە لەسەر بڵەد ڤێزڵ ئەوێتە ڤاسکوڵایتس لا یان لە هەنێشونا ئەبێتە گلۆمێرولۆنێفرایتس بەبێ شوێنەکان یا ئەبێتە هۆی ئارترایتس لە جوینت و ئەوانەیە. باش تایپ 4 حەقی بە ئەنتیبۆدیەوە نییە و بەڵکو سێڵ میدیەیتد دیزە وەکو چۆن بڵێ ئەمان تیسێڵ و ماکرۆفەیج و ئەوانە بەشدارە. ئیترمەش مێکانیزمەکانە بۆ نمونە ئیمیدیەتەکە کە IgE نازانم ماسێڵە ئێستا باسی هێڵپەر تیسێڵی دووەکەین IgE ماسێڵ ئیۆزینۆفیل. ئێستا ئەنتیبۆدیەکەش باسەکەین کە AFC پۆشن و تەرتیبات یان بۆ نەکرێت لەسەر ریسپتۆرەکە فانکشنی خانەیانینەکە تێکبا ئۆرگانەکە. ئەمەش ئیمیون کۆمپلێکسەکە ئەنیشێت و خانەی تربانکات خاڵی کۆتایی بێتە لە تیسێڵ میدیەیتد disease یان CD8 یان CD4 CD4 بێ ماکرۆفێجیتیە، CD8 بێ دایرێکت سێڵ میدیەیتد هایپۆتۆکسیتیە. ئێستا یەکەم دانە بە immediate hypersensitivity دەست پێکەین. ئێترەمە IG ئەنتیبۆدیەکە لەگەڵ ماسێڵێکا پێکەوە mediated reaction. ئێتر to certain antigen that cause rapid
vascular بە خێرای شتەکە ڕۆیە excessive mucosal secretion زۆر لە میکۆزەکانەوە شلەوشت دەرەدرێ اینجا contraction bronchial و intestinal smooth muscle often followed by inflammation ئیتر ئەو disorder کاتێک IgE immediate hypersensitivity is prominent also called پێشترێ allergy یان ئەیتۆپی باشە ئەو نەفرەشی کە ئەو شتەی هەیە پێوترێ ئەیتۆپیک نەفەرەکە ئیتر The term immediate hypersensitivity low دروست بۆ کە rapid reaction to skin challenge by allergen in previously sensitized individual باسی کاڵێ کە پێشتر ئەبێ کەسەکە sensitize کرابێت ئەتەڵێ بەتمانی allergies are associated with chronic inflammation and are not only immediate reaction ئەکرێ chronic یا لە فەیسمان هەبێت ئەتەڵێ کۆمەن تایپەکانی ئەلەرجی زۆر ئەکرێ های فیڤەر کە ئەلەرجیک ڕانێتسە فود ئەلەرجیە ئەزمایە ئەتۆپیک دێرمەتایتس کە ئێگزیمایە لەگەڵ ئەنەفەلاکس کە زۆر خەتەرە ئەتر ئەلەرجیز are most frequent disorder of immune system ئەتر estimated to affect لە سادە بۆ لە 120 people who incidency allergic disease وردە لە شوێنان زیاوەکات ئێسا با ئێمە باسی وین کە تۆ چۆنی ئەم IgE دروستە بێت ئێتر لەو ئیندیڤیژوالانی کە بەهۆی ژیناتەوە پڕۆن ئاسان معارەزن بۆی کە تووشی ئەلێرجی بن exposure to some antigen ئەبێت هۆی ئەکتیڤیشنی هێڵپەرتی سێڵی 2 and ئینتەرلوکینی 4 و 13 سیکریتین فۆلیکولەر هێڵپەرتی سێڵ کاتە تۆ دوو هێڵپەرتی سێڵەکەوێتە ئیش باشە هێڵپەرتی سێڵەکان جۆری دووە هێڵپەرتی سێڵەکان فۆلیکولەرە کە ئینتەرلوکینی 4 و 13 دەرەیات ئیتر پرۆدەکشنی IgE antibody either antigen that elicit allergic reaction are called allergen. Any atopic individual may be allergic to one or more of these antigen. Italy most individuals do not mount strong T helper to response to environmental antigen. Italy for unknown reason when some individuals encounter certain antigen bone protein glypolina دەنکەڵەیە چییە یا هەنێ خواردن یا insect venom یا animal dander یا if they are treated with certain drug وەکو penicillin کە بێتە هۆی anaphylaxis there is a strong response characterized by interleukin 4 interleukin 5 interleukin 13 by helper T2 cell باشە کە ئەمانشان دەرا ئیتر دەسەکە بووی کەشتەکە دروست بێت باش ئیتر in some chronic allergic disease the initiating event may be epithelial barrier injury يعني أكريه helper T cell دو نبت أكريه epithelial barrier تكشت which induce epithelial cell to secrete interleukin بسبينجو interleukin 6 طبعا ما لبيبري يكا عفوا لبيبري دوا لخول يكا أمشتهاتو أيود أجر هاتو helper T cell دو نبت باشا بس شوازي كتر يعني كسكتوشي chronic allergic disease بت موضوعي epithelial barrier injury كإنترلوكين بسبنجو سيوتدريا يان thymic stromal lymphopoietin كinduce type 2 immune response. Either epithelial injury in the skin sometimes related to mutations in flagrin. طبعا فلاغرين هاتو تكايا فلاغرين الامتحانة بيبري دو سمستريك هاتو اما كيراتينوسيت بروتين can need to maintain normal barrier function كاتك mutation رؤية او باريري epithelium كان نامنه أو بعد ذلك هي epithelium بقول هي epithelium كان أم بارنامنتو in the bronchial tree of the lung viral infections are considered a potential cause of initial injury كهذا شرني بس تنها helper T cell دوت أقرب يعني epithelial barrier injury بت بهوي mutation لا فلاغرين أو كيراتينوسيت بروتينا أما الامتحانات أقدر بعد in secondary lymphoid organs interleukin 4 interleukin 13 secreted by follicular يعني helper T cell وكان لبي ليمفوسيت بويكا كلاس سويتش كان IgE دروز بكن طبعا IgE producing cells that differentiate into plasma واتا ام بي سلانا ابناء IgE producing cells بكو دهي plasma cell as a result atopic individuals produce large amount of IgE antibody in response to antigen that do not elicit IgE response in other people لا خلق ترام دروز نابت برام لهم كستايبتها كحساسية هي دروز ثبت interleukin 4 و 13 الآن helper T cell دو induce some of the responses of tissue in allergic reaction وكو increased intestinal motility excess mucus secretion اترم interleukin 5 چیه اقدر به eosinophil بانكات اما تنجر ام قسم كردوه که interleukin 4 IgE برام interleukin 5 eosinophil Either IgE antibody produced in response to an allergen bind to high affinity F receptor lesser than epsilon heavy chain that are expressed on mast cell
ئەبەسرێ بەم ئێپسیلۆن هێڤی چینەوە کە لەسەر ماسێڵەکەیە. ئیتر لێ mast cells coded with IgA antibody specific for the antigen to which the individual is allergic. This process pure sensitization. همو قسەکان دووبارەیە بۆ یەتنایی خوێنمەوە کە چکۆ دووبارەیە هەر هەمان قسە دووبارە کاتەوە. ئەلەرژینە هات هێلپەریتە دوی خستەیش ئینتەرلوکینی 4 و 5 سەنسی دروست کرد وای کرد لە بیسەڵەکان ببنە پلازما سێڵ کلاس سویچکەن IgE دروستکار لەسەر ماسەل دابنیشێ جاری دوم هاتۆ شتەکە ڕوات وەسەلام. ئیتر ماسێڵ لە هەموو کۆنەکەتی شۆکانە هەیە بە تایبەتی لە ژێر ئێپیثیلێما. They are usually located adjacent to blood vessel. كنزيكن ل blood vessel أو يك blood vessel كبيرة كات. إتر which of the body's mast cells are activated by binding of an allergen often depends on the route of entry of the allergen. طبعا تجوري كي mast cell لشو activate بيت بند بيك تو أم allergen كجردو ما تو لشو داغلبوا. إتر بون من الله شيء inhaled allergen activate mast cell لسبميوكوزال tissue bronchus لكاتك ingested allergen activate mast cell wall intestine أما لا خولي كم paper يكا أم بسرعته رك أم example هاتي بيو أيوت كم لم statement يعني خوار راسه لبيا وبزنا بي بابو أيوت inhaled allergen activate mast cell in submucosal tissue لكاتك ingested allergen activate mast cell لintestine أها سيكشون بسلة الامتحان. It is allergen that enter the blood via absorption from the intestine or by direct injection may be delivered to all tissue resulting in systemic mast cell activation. فاتبي أوش تبغيني كأكريتو موضوعي أم يعني hypersensitivity أنا أكريه localize به أكريه systemic بيت. إذا كانت mast cell sensitized كلا they are activated to secrete inflammatory mediators. إذا mast cell activation result from binding of the allergen to 2 or more Ig antibodies on the cell. إذا cross link كات كمش رويا FC رجترك molecules that are carrying Ig يك cross link cross link شكر biochemical signal signal transduction أروات جورو دنياك media تدريات. The most important mediators produced by mast cell are vasoactive amine and protease stored and released from granule products of arachidonic acid metabolism cytokine. كوات أكريه تو preformed هبه حاضر يكسب فريبا أكريه تازج دروس بكات. إتر mast cell mediators are responsible for acute vascular and smooth muscle reaction and more prolonged inflammation, the hallmark of allergy. إترم vasoactive amines بتابتي histamine. إنجا أما immediate phase كتابو وربو late phase كا. Cytokines produced by mast cell stimulate recruitment leukocytes which cause late phase reaction. إتر the principal leukocytes involved in this reaction eosinophila, neutrophila, T helper دوسيلا بلان بتبتي neutrophila. إتر mast cell derived tumor necrosis factor يعني tumor necrosis factor لكن interleukin 4 promote neutrophil eosinophil rich inflammation كات وبزان مغلط يكم كر وتم interleukini 5 eosinophil بانكا بزنا interleukini 4 لم تكشو interleukini 4 interleukini 5 سيانزا IG يكاد روسكات ولا روبين سازور بجواني وشتا هنيم كردوه يسبوه كخيراو باس يكم بويلم تكرجت برحال cytokines produced by mast cell and by epithelial cell in the tissue also contribute to leukocyte recruitment eosinophil neutrophil liberate protease كبتهوي tissue damage help party cell do exacerbate reaction كات ودروس كدني cytokine زياتر. Ether eosinophil are prominent in many allergic reactions and are an important cause of tissue injury in this cell. These cells are activated by interleukin 5 which is produced by helper do cell. جاي سبب بفرتنا باشا كاك جنبا بتواتي راسي كينو من خم أمزاني كإنترلوكين 5 بس أعمل اللي تيجان بقول عن زور سيرة أجر إنترلوكين 4 لما السيل دربت أكري إيوزينوفيل بانكات بس خوي هيلبر دو سيل إنترلوكين 5 ك إيوزينوفيل كبانكات تكايا لكاتي وزن روبينز شا هلوتوما إنترلوكين 5 ك إيوزينوفيل بانكات باشا نازم بون اللي تيجان بالحال كاك جان إنترلوكين 4 زیاتر آی جی یکه تکایه او بزنم اینترلوکینی 5 ایوزینوفیلا اترمش سیکونس که دوباره اترما استیمولیت اینترلوکینی 4 نازم اینترلوکین سانز پرودوسین فولیکولار هیلپر تی سیل آی جی یک دروسه بید ماست سیل بلا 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 دوباره اتر ریسک فاکتور بو دیولوپین الرژی یکم دانشیه فامیلیستیه دوهم دانا environmental factor استحان باسي او هيجين hypothesis شكين
A family history of atopic disease and gene association study indicate that many different genes play a contributory role. Some of these genes encode cytokine or receptor known to be involved in T and B lymphocyte response بتبدي انترلوكين 4 5 و 13 انترلوكين 4 ريسبتور تكاي امس انترلوكين بزانا خراب نيا ام دوانا اي جي اي و امیان ايوزينوفيل انجاكريف environment كاريغري هيبت بون منالا in the industrial society air pollutants may contain many potential allergen. Viral infections of the respiratory tract promote the development of allergic response. By contrast, some infections and allergen exposure in early childhood may reduce the development of subsequent allergic disease. طبعا الله شيء يلا هنجار جنگه خرابه حساسية لخلق زود روسكات هنجاريش بعكسه أكريلا منالية أجر تو exposure هاي بو كمالك لألرجن أو لدعاتو تجنابيت ها reduce development subsequent allergic disease زكات أما موضوعي هيجين hypothesis كلا كودا زور دياره على شيء الله حتى كل منالية تو جينكو بيز به كمثل دعاتو تشي allergy بيت which proposed that higher level of exposure to microbial allergen in early life result in less allergy and autoimmunity later in life. Environmental pollutions and reduced early life exposure to microbial allergen may account for the increasing incidence of allergic disease in industrialized country. كاتبوا شيء ولات بيشكوتو كان حساسية تيانا برزبتو لبرويك ها كردي خومن عشارك على والله أوروبي ناسكن أوروبي قشتون تراديكي بيشكوتن كجنجان أو أنا باكا حقي خونا دسان خوش بك ناسكن بس لا سروشت دجمان واسطو على نايب زور باغو خام بيت اگر زور باغو خام بيت على ناس كولا درشي بحال شتهاو اتر ديكتوش الرجي بيت اتر an example of the protective effect of early exposure to allergen is seen in infant and young children given a small amount of peanuts contained in food and practice reduce incidence peanut allergy later in life كردوا يعني من الله كان شايف بدراو لمناليا بدوزي كم peanut يعني بدراوا دوك الرجي حساسية ببينات لو خلقانه كم بوتو اتر نخوشكاني immediate hypersensitivity اماني خواربه یکم دانه allergic rhinitis دوباره food allergy دوباره ازمه لقل atopic dermatitis و anaphylaxis والسلام ام بيتي ولا اما immediate hypersensitivity كان نيوي مزمكي بو خوي برد اترما اما reaction بو inhaled allergen وكو protein ل pollen of many plants mast cell in the nasal mucosa produce histamine helper 2 cells produce interleukin cells امانه بتوهي increase production in mucosa late phase reaction بتوهي prolonged inflammation food allergy وكاكوتي تو mast cell degranulation روياو histamine درو ميتركاين through peristalsis زياوكاتو ابتوهي vomiting وداريا ازماش مان هيك اما clinical syndrome characterized by difficulty in breathing cough wheezing بهوي intermittent obstruction expiratory airflow اتبعته يعني هكاري ازماشيا respiratory allergy كinhaled allergen customary bronchial mastitis release mediator bonellicotrain which cause repeated bouts of bronchial constriction and airway obstruction. In chronic asthma, large number of eosinophil accumulate in the bronchial mucosa, excessive secretion mucus, the airway canal roya, no bronchi are constricted because bronchial small muscle becomes hyperactive to various stimuli and hypertrophied over time. جورا أبيتو زور شاركي تيار ويات باش atopic dermatitis eczema is characterized by flares of itchy red exudative papule and chronically dry scaly skin eczema بيسكا وشكا ليبتو skin bare نماوة اتر اكريبولنا associated with flagging mutation results in frequent colonization of staphylococcus aureus and activation keratinocyte ويكا سكتي ستوكان قد كتايب 2 immune response دروز بكات اتر او قاين كا eczema هي often go on to develop chronic late phase reaction in the skin in general كeczema هي are at risk for developing food allergy و asthma او كساني كeczema هي اكريتوشي يعني ذات المعارضة بو food allergy و asthma occurrence of these three allergy reaction atopic dermatitis food allergy asthma in the same patient pay out atopic triad and their sequential development starting from childhood pay out atopic march اما البيبر يدو اخول يك ام برسيارة هاتبيو ايوت what is meant by atopic triad يعني atopic march عادي فهم لي atopic triad شيء
ئەی باشە ئەیتۆپیک مارچ چییە زیاتر ها ئاوا بۆڵدەکان هێنەوە ئەیتۆپیک ترایات سیانەی ئەوەیە کە کەسێک ئەیتۆپیک دەمەتایس و فۆدەرەجی و ئەزمایی هەبێت ئەترم کەسە پێوتێ ئەیتۆپیک ترایات ئێستا بۆ من ئەکرێ بۆ نە فوت ئەلەرجیم هەبێ بۆ منە یان ئەزمام هەبێت ئەگەر بۆ منە مەسەن ژنێکم هێنا ئەویش ئێگزیمای هەبێت مناڵەکە من ئەزما و ئەلەرجیۆ بنێرم لە ینی ژنەکەشم دایکی مناڵەکە ئێگزیما بنێرێت مناڵەکەمان ئەتۆپیک ترایات دەرەچێت ئەیتۆپیک مارچ باش anaphylaxis which is the most severe form of immediate hypersensitivity is a systemic reaction characterized by edema in many tissue larynx accompanied by a fall in blood pressure ka anaphylactic shock hypoxemia kura hypotension organ failure laryngeal edema airway obstruction وزكذا خطره اترى some of the most frequent inducer anaphylaxis بتوه يعني تشيا بيستينغ ها غلط خلق به هن مردوه به مشغول ونازانم به هنگ پیویاوه یان penicillin antibiotic یا ingested nut or shellfish اینجا the reaction is caused by widespread mast cell degranulation in response to systemic distribution of the antigen and it is life-threatening because of sudden fall in blood pressure and airway obstruction. طبعا موضوعي اما انافلاكسش تيجي خوش مسابين لإنستغراما كتشي ماچی بۆی فەندەیی کردبوو ماچی دەم کوڕەکە چی کردبوو یەکێ لەم ئەلێرجانەی خواردبوو باشە لەناو دەمیا هەنێک ئەنتیجین مابوویەوە کاتێک کە لەڵ کچەکە ماچیان کردبوو کچەکە تووشی ئەنافەلاکس هاتبوو شتێکی سەیروانتیکەیە ئەمەش دووبارێ و کلینیکەڵ و پاثۆلۆجیکە مانیفێستیشنەکەی ئەمەش مۆزۆی تریتمنتی ئەلێرجیک دیزیز ئەکرێ فارماکۆتێراپی بێ و ئەکرێ دیسێنتیزایزێشن بێت دیسێنتیزایزێشن چی ئەوەیە کە مەنی پێشنت بە بەردەوامی ئەدمینستری سمۆڵ دۆزی ئەلەرژینەکەی لە مناڵیا بۆی کە توش نەبێت ئێتر ئەم تریتمنتە may work by changing T cell response away from helper T cell dominance or antibody response away from IgG يعني واقعي لو كتو أو أنا P8 أو أنا P8 immunity ل helper يعني helper T cell دوا ناهلت دوره خيتو لو helper T cell دوا يعني دوره خيتو الانتيبودي IgE بويتو allergy by inducing tolerance in allergen specific T cell يعني stimulating regulatory T cell triggers كولا immunological tolerance باسمان كردوا فارماكوثيرابيش من هيك mast cell stabilizer من هي antagonizing mast cell meter reduce inflammation باش تربي نخوش فرقات أنا فلاكس زبط يعني إبنفرين شارع سركية أزما كورتيكوستيرويد ليوكوتراين أنتاغونست بيتا أغونست إنجا نخوش كان تربونا ديسنسيتايزيشن بونا أنتيستامين كرومولين نازم بلا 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 إلى آخره أما تايبن كوتايبياتو نيوي مزمك الروي أما إنتر آسانة تايب دوشيا أنتي بديكا هي شكال سر أنتيجينك جسمي خود كاتكري أوتو إميون بيت باشا إنجا أشكري ويعني شانك تكنش كينت بلكو فانكشني بقورت باشا باش Israeli IgG class may cause disease by binding to their target antigen in different tissue. Antibodies against cell or extracellular matrix component may deposit in any tissue that express the relevant target antigen. Kawata disease caused by such antibody are usually specific for particular tissue. Kawata بكرتكي بوت أنا هذه شوية. The antibody that cause disease are most often autoantibody against self antigen ها موضوع autoimmunity production autoantibody لشون رويا failure cell tolerance يعني كاتك تو cell tolerance نما وعاد جسمي خو نيتواني بلي أما جسمي خو ما نوهرج مكان سري أما كاينز نما خو بارسناك يعني failure of cell tolerance أبيتو هي أم autoantibody يعني تلاقي less commonly antibody produced against a microbe may cross-react with antigen in the tissue موضوعي molecular mimicry من هيك وياك تو مايكروبيك هي يتجسمه antibody بو ام مايكروبا دروس بيت بلام ام antibody هي مايكروبا ام مايكروباش تقريبا ام antibody كبوي دروس بو ام انتيجينا ام انتيجينش شكل كيلو مان هيلنا وجسمه بو نمونه streptococcal infection stimulate production antibacterial antibody كروزيك تقلق الانتيجيني هارتا كواتا او انتيجيني كلاسر streptococcal بكتيريا كيا همان انتيجينا كلاسر ضلي خومان همانا antibody بو ام دروس بي يكسر هي شكاسر ايوتريش أبيتو هوي ريوماتيك فيفر باش ميكانيزم كشيكا
ئەم تیشوێنجیە ڕۆیە کاتێک کە IgG ئەبەسترێ بە ئەنتیژینەکۆ قەیچی کاتی بە بابە پێوە بەسترێت ئەمە گریمەن IgG پێوە بەسترا بە شانەکەەوە ئێکێشی چییە؟ کێشەکە ئەوەیە کە FC پۆرشنی هەیە و ئینفلەمەیشن ئۆپسۆنایزیشن و فاگۆسایتوسس یانیش ئەکرێ abnormal cellular response without any tissue destruction. Literally, antibody against tissue antigen induced inflammation by attracting or activating leukocytes. Katek IgG antibody بجوري كلاسي IgG1 و IgG3 subclass كان cross linked by antigen أبسترين بنيوتروفيل و macrophage AFC receptor و activate leukocytes كانوا أبيتو هاي inflammation. همان antibody بتابعتي من IgM كذا كبسترين بانتيجين كوا activate complement system كا classical pathway همانو كا classical pathway antibody mediator resulting in production of complement byproducts that recruit leukocytes and induce inflammation. كذا بدو ميكانيزم كي inflammation روبات تشبه directly leukocytes بخنايش تش indirectly بخنايش لان complement system كذا leukocytes are activated to the set of antibody position ام خانه reactive oxygen species درينو شانك تكشكن يا لايزومال انزيم ك damage adjacent شوكات باش اوبسونايزيشن و فاگوسيس زعما جوي دو ماجاوي ك انتيبادي كا بس منتيجن كاو وكونا اريثروسيت و بليتلت ام خانه اوبسونايزيتو للاين ماكروفيج ولا ورا من توقوتيام رايت بلس كان تيكشنتو ابيتو هوي اوتو اميون هيموليتيك انيميا abnormal cellular response بون توكري بيرنيش انيميا بت واتا انتيبادي كت هي أبستري بإنترنزيك فاكتور يعني أبستري بفيتامين بي12 يعني أبستري بهردو كانوا كومبلكس كيا نا هيلي هال بمجرد ترى أوتو أنتيبودي بو إنترنزيك فاكتور كبروتين كبيوس بو فيتامين دي أبزوربشن نا هيلي هال بمجرد فيتامينا أكريه جواشية ك أما بي بسرعة نيل هال بمجرد أكريه activated receptor كات بونا Graves disease أشكريه activity نكا أشكريه inhibitica بون myasthenia gravis اماش خشتكيو هر نخوشيكو تارگت نتیجنەکە چیە و مێکانیزمەکە چیە و کلینیک پاتۆلۆژیک مانیفستیشنەکە چیە سیخناگەم خشتانە ئاوابێتەوە بەڵام ئەوەی کە گرنگە تیا ئەگەری هاتنەوە هێبێت پێتان ئەڵێم بۆنە گرێڤز بزانە بۆنە مایەستینیا بزانە پێرنیشز بزانە ریماتیک فیڤەر مۆزۆی مۆلیکولەر بزانە قەی ناکاتەوە ئۆتۆمین هەمۆتیکنیمیا بۆن لە هێماتۆلۆژیا خوێنتە بیزانە باشە ئەوە وەربۆ تریتمنت بۆ مۆزۆی جۆری دووهەم کۆرتیکۆستیرۆید شتێکی چاکە پلازمە فەریسس ئەوەیە کە تۆ پلازم ئەنی خوێن لە کەسەکە وەرەگری ئەنی ڕێت بڵەتسەی لێ جاکەیتەوە ڕێ بڵەتسەکەی خێتو ناو جسمی پلازماکە دەرێنی پلازماکە پڕە لە ئەنتیبۆدیە ئەو پلازما لابیت ها ڕێدوسی لێڤڵی سرکولێتین ئەنتیبۆدی یا سپلێنەکتەمی ئەمەی سادی هەیە ئین هیمۆلیتیک ئەنیمیا ئەن ترۆمبۆسایتۆپینیا لەبەروی سپرین ئەو شوونەیە کە خانەکان تێکەشکێنێت ئێمە گەرم سپریمان لابر خانەکان تێک ناشکێت intravenous IgGمان هەیە کەمە pulled from healthy donor چۆنی شەکە is not known بەڵام بڵێ it may bind to inhibitory FC receptor لەسەر myeloid cell and B cell و بلۆکی activity ئەم خانەکات کاتە بە کورتەکەی ئەم ئەنتیبۆدیەمان هەیە ئەم ئەنتیبۆدیە ئەمە IgGەکە خۆمان دروستمان کردووە ئەبەسرێ بە FC receptoری myeloidەکەوە فاگۆستەکان بەڵام نایخاتیش inhibitەکات نایڵە کە بە IgGەکانی ئەوتۆ ئەنتیبۆدی بەسرێت ئەم IgG فەرقی هەیە لەگەڵ ئەوتۆ IgGەکە ئەگەر ئەوتۆ IgGەکە بەسرێت بە ئەم AFC-ەوە ئەوە کێشەکە ڕۆیات بەڵام ئەگەر تۆ ئەم ئینتراڤینەس IgG خۆمان کە دروستمان کردو تاقیگەیە بیخێن جسمی کەسەکەەوە ناهێڵێ ئینهیبیتێکات نایڵە ڕاکشن ڕواتەڵێ or it may reduce half-life antibody by competing for binding to the neonatal FC receptor in endothelial cell or macrophage يعني بكرتكي شرك على الأقل antibody كان جسمي خمنا بو binding site طيب سمان هيك كمان موضوعي نيشتني complex ألوزيك وياك antibody may cause disease by forming immune complex كأنيشيلا blood vessel كأنا many acute to chronic hypersensitivity disorder caused by or are associated with immune complex Italy antigen antibody complexes which are produced during normal immune response cause disease only when they are formed in excessive amount are not efficiently removed by phagocytes and become deposited in tissue. طبعا ام type C hypersensitivity شلون رويا خويل لحد سايكات كما اسمها antibody بو antigen دروسه به الوزكه كومبلكسه دروسه به ام كومبلكسه زور نیه اگر زورش به تو ماکروفیج هيك ام الوزيتك بشكنه لايبا لخوينا بس اگر تو
ئەم ئیمیون کۆمپلکسە ئیکسسیف ئەماونت زۆر دروست بوو باش لا نەبرا لەلایەن فاگۆسایت ئەو کاتە زۆر ئەبێ کەڵەکە لە شانەکانە کەڵەکە بێ و ئەنیشێت. The complex contain positively charged antigen are particularly pathogenic because they bind avidly to negatively charged component-based membrane blood vessel kidney glomeruli. ئەگەر بیرتەنان بێت لە فیسیۆلۆژی کیدنیەمانوو کە glomerulus negatively charged هێپارین. باشە؟ ئێتەڵێ مێکانیزمی ئیمیون کۆمپلێکزمی دەکات شێوەیە کە لە ڤێزڵەکە ئەنیشێت کە بەتایبەتی ئەو ڤێزڵانی کە فلتەری خوێنەکرێ بە هایپرێژە بەتایبەتی ڕێنەڵ و جۆینتەکان ئیتر ئەشکرێ هەر ڤێزلێکی هەر ئۆرگانێک ئەنی ڕووبات بەس زیاتر ئارترایتس و گلۆمێرۆنێفرایتس ڕۆیە. ئیتر in contrast to diseases caused by antibody specific for particular cell or tissue antigen, immune complex disease tend to be systemic and often manifest as widespread vasculitis involving sites that are particularly susceptible to immune complex disposition بۆنە kidney joint. ئێتەکە دقت بی ئەمان فەرقی چییە؟ بۆنە تۆ ئۆتۆئیمیونەکە لە شوێنێکی جسمایە بەڵام ئەم کۆمپلکسە سیستەمیکە بەناو خوێنە بڵاوبێتەوە بەناو هەموو جسمە. ئەتەڵێ once deposited in the vessel wall AFC region antibody activity complement و ینی باندێ بە AFC receptor لەسەر نیوترۆفیل activity خانەکە بووی کە damaging proteins بخەنە ئیش reactive oxygen species بخەنە ئیش دەریبەن. This inflammatory response within the vessel wall vasculitis may cause local hemorrhage or thrombosis leading to ischemic tissue injury. اینجا لە kidney glomerulus ثابتە هۆی glomerulonephritis can impair normal filtration function lead to renal failure. ئەمەش ڕسمەکەیە ڕسم زۆر گرنگ نییە. ئەتر ئەمە سیرەم سیگنسە باسەکە لەگەڵ ئارثۆز ریاکشن. ئەمە چی ئەم سیرەم سیگنسەڵێ the first immune complex disease کە دۆزراوەتەوە ئەم سیرەم سیگنسە بووە کە لە شای بنراوە ئەو کەسانی کە ئەنتیتۆکسین کۆنتینین سیرەم لە ئیمونایزد ئەنیمەڵێ بۆ تریتمنتی ئینفێکشنی بەکارهاتووە. یعنی تۆ بۆ نمونە ئەسپێکت هەیە ئەم ئەسپە ئیمونایزەکەین بە ئەنتیجینێک کە ئیمونایزمان کرد ئەنتیبەدیمان ئەیاتێ ئەم حیوانە ئەکرێم ئەنتیبەدیە کە ئێمە لێمان وەرگرتووە بۆ جسمی هیومان بەکاری بێنین باشە چکە دژی تۆکسینەکە. بۆ نمونە ئەم ئەنتیژینە کاتۆ ناو جسمی ئێمەشۆ ئەنتیبەدیەکەمان لە حیوانێکە بۆ وەرگرتووە ئەیخێن جسمی خۆمانەوە بۆی کە ئەو تۆکسینە لەناوبرێت بەڵام ئەو کۆمپلێکە دوایکات دروستە بێت واتە ئەنتیبەدی ئێمە لەگەڵ ئەم ئەنتیبەدیەی ئەم حیوانەکە خستومەتە خۆمانەوە کۆمپلێکس دروستەکات. کەواتە some of these treated individuals subsequently develop a systemic inflammatory disease with fever, rash, arthritis, and it was caused by antibody دروست کرا against injected animal antibody and formation immune complex with these foreign protein followed by deposition of the complex in various tissue. کەواتە قسەکە لە چیایە؟ تۆ ئەنتیجینی ئەیت هەیە ئەم ئەنتیجینی ئەیە ئەکرێتە ناو جسمی ئینسان هیومەنەوە ئەی چۆن حەلیکەین ئەم تۆکسینە خراپە پیسە ئێمە ئەم ئەنتیجینی ئەیە ئەیخێن ناو هۆرس ئەسپێکەوە ئەنتیبادیمان ئەیاتێ بۆ ئەیەکە ئێستا توانین بیخێن ناو جسمی ئەم ئینسانە کە تووشی ئەمە بووە بەڵام ئەمە نامۆیە بە جسمی ئینسان ئەکرێ ئینسانەکە ئەنتیبەدیەک بۆ ئەو ئەنتیبەدی دروستکات و کۆمپلێکس دروست بێت و بنیشێت. هیوادارم تێبگەن لەوە. باش ئینتەڵێ this can occur as a complication of any therapy involving injection of foreign protein born antibodies against microbial toxins, snake venom, T-cell that are usually made in goats or rabbits. هامن سوتم أسب بلا مكان لا goat or rabbit دروس بكرة. and even some humanized monoclonal antibody that are used to treat different disease and may differ only slightly from their normal IG. شرط نهي حيوانات كرشبت أكره هنجار أما humanize كرابت monoclonal antibody كا بلان full humanize نكراوه دي سنكري أمش بده هو serum sickness. آثس رياكشن هي كأما هنا وشمولي experimental اشتغنية كحقيقتي هبت. It a localized immune complex reaction between Arthur's reaction was first studied in experimental animal. كويه كسبكوتينس injection كراوه هي protein antigenic to a previously immunized animal. It result كوه بوك immune complex رزبو بوته هوي local vasculitis. اسموت من ك type C hypersensitivity systemic. أي بوش من local أما هي تحقيقية لراسية مش ثمانية خومان أم local من لتحقيقات تحقيقاته. إترما antibody may be specific for self antigen or microbial antigen. بولنا ASLE systemic lupus. أوه ك
مانیفستیشنەکانەوەیە کە ڤاسکولەر ئینجری کاتێککە کۆمپلێکسی ئەنتیبەدی لەگەڵ سەرفەنجینەکەیە لە ڤێزڵا ئەنیشێت و سەرفەنجینەکە ئەکرێت DNA بێت DNA نیوترۆفیل کە بێتە هۆی ئێسەلی. It several immune complex diseases are initiated by infection. Infection بێت بۆنە in response to some streptococcal infection, individual make anti-streptococcal antibody that form complexes with bacterial antigen. These complexes deposit in kidney glomeruli or antibodies from complexes with bacterial antigen planted in glomeruli. Causing inflammatory process called post-streptococcal glomerulonephritis بتهوي renal failure. قسەکە لە چیە ئاسانە تۆ تووشی بەکتریای بوویت ئەنتیبادی بۆی دروست بووە لەگەڵ بەکتریال ئەنتیجینەکەیە ئالۆزێکی دروست کردووە ئالۆزەکە لە کیدنیانی شتووە بۆتە هۆی glomerulonephritis. Other immune complex diseases caused by complexes of antimicrobial antibody and microbial antigen lead to vasculitis. This may occur in patients with chronic infection بۆنە hepatitis virus یان پاراسایت مەلاریا ئەم بریتی بوو لە تایپ 3 و کۆتایی پێات. تریتمنتەکەش چێتە ئێستا ئەنتی ئینفلاماتۆریە ئیمینۆسپرەسیڤە مینلی ستیرۆید. جۆری کۆتاییمان هەیە کە کۆتایی بە مەنزەمەکەیەت ئەویش بریتە لە بابەتی تایپ 4 تایپ 4 ئەنتیبەدیتیانە شکور ئەمان هیمۆرۆلیتیانی هەر بە سەرمیدێتە ئەڵێ تەن سەرمیدەکەش وەیە کە یا CD یان CD4 پلەسە کە ماکرۆفیج ئاگادارەکاتەوە یان CD8 و ڕاستەخۆ دایرەکت سێڵمی توکسیتیە لێ tissue injury is most often caused by inflammation induced cytokines that produce mainly by CD4 and in some cases killing هۆستەڵەکە by CD8 cytotoxicity lymphocytes. The mechanism of tissue injury are same as mechanism used by T cell to eliminate cell associated microbe. يعني رك همان ميكانيزم كتو اگر خانيكت بكتيريا تيابه شلون إيمينتي للنايبات رك بهمان ميكانيزم كده شانيكي خود اعوان نابرت. Actually, CD4 T cell may react against cell or tissue antigen and secrete cytokine that induce local inflammation and activate macrophage. It's a different class associated with activation helper T cell 1 أقدر لا immediately helper T cell 2 شو كموضوع هيمرال بو بلا مثلا type 1 هي يعني helper T cell يعني have كinflammation توشكات. T helper 1 cell are the source of interferon gamma كما principal macrophage activity cytokine who T have responsible for recruitment leukocyte beta neutrophil inflammation. The actual tissue injury in this disease is caused mainly by macrophage neutrophil. Italy typical reaction هي T cell يعني جوري شوارم type 4 hypersensitivity delayed type بيوتت DTH. Italy 24 ساعات بو 4 ساعات دوای ئەوەی کە تۆ ئەنتیژینەکە داغڵ کردووە تەبان بەمەرجێ ئەوێت تۆ کەسەکە پێشتر ئەنتیژینەکە داغڵ بوو بێت واتە سێنسیتایز بوو بێ ئەهاڵێ 24 ساعت بۆ 4 ساعت ئافتەرەوەی کە ئیندیڤیدوالێک پێشتر خۆی ئیکسپۆز بوو بۆ ئەنتیژینە ئێستا گەرجایەکتر ئیکسپۆز بێتەوە دوای 24 بۆ 4 ساعت دەرەکەوێ هەر بۆیە پێی ئەوترێت دیلەی تایپ هایپەرسنسیتیڤیتی وەکت چۆن ئێمە تایپ 1 ئیممediێت بوو ئەمیان دیلەی بەعکسویە. The delay occurs because it takes a day or two for circulating effector T lymphocyte to home to the site of an antigen challenge, respond to the antigen at this site and secrete cytokine. تبين قصة كذا كبيسة T lymphocyte روجي بيجي تاعات شونك تاوي كجابياتو تاوي كcytokine دريات بشرازي كreaction روبات. DTH are manifest by infiltrated T cell monocyte شوكيا who create edema fibrin deposition ruba caused by increased vascular permeability in response to cytokine produced by CD4 T cell. Tissue damage induced by leukocyte product بتابعتي macrophage كا للاين helper T cell كو activate كراوا. ما جواهي كده بكاي بو كساني كا زين بيشتر انتيجيني كي توجبوا يعني بونونا مايكروبكتيريال انتيجين تيست كمان هي بتريا موضوعي توبركولين تيست كما اگر کس لجنی سرطایی واکسین کرابه یعنی توشی توبرکلوز بوده اها اکسپوزی هوا با انتیجینکه ایسا اگر اکسپوزی هوا بید ام دیلی هایپرسنسیتیویتی رو ایا اگر اکسپوز نو برونات ایتالا purified dairy protein derivative man هيك apply to the skin is an indicator of past or active microbacterial infection. ایتالا CD8 specific بونتیجینش من هي in host cell may directly kill this cell بونن type 1 diabetes بيتا سلكاني خود بس CD8 لنابت. إذا حاليا هتأسى حتى أمصدى باسي CD4 رو ماكروفيج يكر. لرباسي CD8 يشد بوكات
یان autoimmune myocarditis دڵێ ئەم سێڵانە سەرەتەکان دروستەکەن including interferon gamma کە induce inflammationەکە in some hypersensitivity disease بۆ نە contact dermatitis ئەنی ئەو sensitivity ئیترە ئەڵێ ئەکرێ cytokine دەربات بەڵام مەشکرێ خۆی directly بکوژێت دڵێ in many cell autoimmune disease هەردوو CD4 و CD8 دەکرێ بۆ سێڵڤەندیجین هەمان بێت و هەردووکیان پێکەوە بێتە هۆی تیش و ئینجری کاتە شەرت نییە کە تۆ بەستەنا CD4 بێت شەرت نییە بە CD8 بێت ئەکرێ هەردووکی لە تیش و ئینجریەکە بەشدار بێت ئیترمەش مێکانیزمەکەی وەسەلام تەواوە ئەمە CD8 سێڵ دێت و تیش و ئینجری ئەمە CD4 بەسراوە بە ئەنتیجین پرێزنتی سێڵ cytokine inflammation تیش و ئینجری وەسەلام ئیترمەش دیلی تایپە مۆزوعی دیلی تایپ هایپرسنسیتیڤیتی و توبەرکولین تێست و ئەمەش ڕسمەکانە ئیترمەش نەخۆشیەکان ڕیماتۆید ئارترایتس تایپ 1 دایبیتیس کرۆن سۆرایسس مولتیپل سکلێرۆسیس کۆنتاکت سنسیتیڤیتی پۆیزن ئیڤی کەوە لەم پراکتیرەکانە شتی لەسەرە تریتمنتەکەش چییە ئەنتی ئینفلامەتەری ستیرۆید یان دیڤلۆپمنتی تارگێت تێراپی بەپێی میکانیزمەکە ئەنتاگۆنیستی ئینفلامەتەری سیتۆکاینێک ئەکرێ have proved to be very effective in patients with various inflammatory and autoimmune disease باشە تەنها ئەم شتە بۆڵدانە بزانە بۆ نەخۆشیەکان ئەین بۆ چارەسەرەکان ئەمە تەنها ئۆڤەرویویەکی هەر چوار هایپەرسنسیتیڤیتیەکە بوو وەرە لە ڕۆبینسە زۆر بە ورتر باسمان کردووە هیوادارم تێگەشتبن و شامان و شەنساک بێت